تیمی گەڕۆکی وەرگرتنی خوێن لە بەڕێوەبەرایەتی بانکی خوێنی هەولێر سەردانی زانکۆی جیهان هەولێر کردووە کە ساڵانە ئەم تیمە سەردانی زانکۆی جیهان هەولێر دەکات و زانکۆی جیهان هەولێر هەمیشە ساڵانە دەرگای کراوەیە بۆ هەموو ئەم کارە مرۆیانە کە ئەمڕۆ شۆکو دەبینین ئێستا دەست پێکراوەوە وردە وردە قوتابیانی زانکۆی جیهان هەولێر و مامۆساکان و دکتۆرەکانی تر بەگشتی سەردانی ئەم تیمە گەڕۆکە دەکەن بۆ ئەوەی خوێن ببەخشن یەکێک لە کارمەندانی بەڕێوەبەرایەتی بانکی خوێنی هەولێرمان لەگەڵا ساڵ دەبێ سلاو لە جنابتان ئەم دەبینین ساڵانە ئێوە سەردانی زانکۆی جیهان هەولێر دەکەن بە بەستنی وەرگرتنی خوێن ئەم دەرگایکردنەوەی دەرگای زانکۆی جیهان بۆ ئێوە چۆن دەبینین بڵێ سەرەتا دەستخۆشتان لێ دەکەم ئێمە وەکو بەڕێوەبەرایەتی بانک خوێن تیمی گەڕۆکمان هەیە لە زانکۆی جیهان بیان خۆ لە هەر زانکۆیەکی بیان لە هەر شوێنێک بەڕێوەبەرایەتەکانی دی کە داوا بکەن ئێمە هەڵمەتیان بۆ بکەن خوێن بەخشین هەڵمەت دەچیندا هەڵمەت خوێن بەخشینیان بۆ دەکەین نەک مانیاوە کە بلێن ڕەسیدمان کەمە هاتبینە یاریان خوشتی ڕەسیدمان زۆر باشە ئەلحەمدوللا لە بەڕێوەبەرایەتی بانکە خوێن بەڵام وەکو داواکاری ئەوان کە داوایان کردی هەڵمەتێکیان بۆ بکەین ئەمە ساڵانە هەر شوێنێک ئێرە بێ چەند جار ئەوە ئێرە داوایان کردی شوێنی تریش دەچین و هەڵمەت خوێن بەخشی دەکەین ئێوە زۆر سەردانی زانکۆکان و پەیمانگاکان و قوتابخانەکان دەکەن هۆشاری بەخشینی خوێن ئێستا چۆنە لەلای کۆمەلگا لەلایەن قوتابیان لەلایەن خەلکانی کوردستان بە شێوەیەکی گشتی تا چەند هاوکارن لەگەڵ ئێوە بۆ بەخشینی خوێن بە نەخۆشەکان بەڵێ سوپاس بۆ خوا خەڵک ئێستا هۆشیارە لە مەسەلەی خوێن بەخشین چونکە بەڕاستی بەڕێوەبەرایەتی بانک خوێن ئەوە کە لە ساڵی 2013 دامەزرا هۆشیارێکی تەواوی خستە ناو خەڵکی یعنی کە پێشتر وانە بوو پێشتر هەتا خەڵکێک دەهات خوێنی دەدا زۆری دەویستی یانی خەڵکان پێویستی بە خوێن دەبوو دەبووە زۆر هیلاک بی هەتا خوێن پەیدا دەکە بەڵام ئێستا هەم تیمی گەڕۆکمان هەم لە ناو بەڕێوەبەرایەتی ڕۆژانە خەڵکێکی زۆر دێ خوێن دەبەخشی هەم لە دەرێ هەم لە هاتیمە بۆ لە ڕای خوا خوێندەم هەم بۆ نەخۆش خۆیان شکر بۆ خوایانی خەڵک ئێستا هۆشیارە لە مەسەلەی خوێن بەخشین و ئێمە زۆر جار بەڕێوەبەرایەتی ڕێنماویشتی وا بڵاو دەکرێتەوە کە سوودەکانی خوێن بەخشین چۆنە بۆ شخصەکە خۆی ئەو کەسێکە خوێندا یعنی خەڵک لەوەوە ڕووی تێکردووە بۆ خوێن سوپاس جەنابتان دەکەم زۆر هەڵا بینەرانی عزیز وەکو ئاماژەمان پێدەکات ساڵانە زانکۆی جیهان هەولێر دەرگای خۆی دەکاتەوە بۆ تیمی گەڕۆکی وەرگرتنی خوێن لە بەڕێوەبەرایەتی بانکی خوێنی هەولێر کە بێن بۆ ئێرەوە قوتابیان و مامۆساکان خوێن ببەخشن هەروەکو لەسەر لۆگۆی ئەم سەیارەی لە پشتمان دەبینی وەرگرتنی خوێن تیمی گەڕۆک دەرێت ببەخشینت ڕوحێک ڕزگار دەکەی واتە ژیانی کەسێک ڕزگار دەکەی ئەم بوتڵە خوێنە لەوانەیە ژیانی زۆر لەو کەسانەی کە پێویستیان بە خوێنە ڕزگار بکە لەگەڵ ما من بە ئەو ڕۆ زیاتر قوتابیان بدوێنین و هەروەها بزانین ئەمڕۆ لەم تیمی گەڕۆکەدا چەند بوتڵ خوێن کۆ دەکرێتەوە و چۆن دەبێت تیمە گەڕۆکەدان کە ئێستا هەڵمەتی خوێن بەخشینیان لێرە ڕاگەیاندووە لە زانکۆی جیهان هەولێر وەکو دەبینین کۆمەڵی قوتابی زانکۆی جیهان هەولێر ئێستا ئامادەن لێرەوە خوێن دەبەخشن دەمەوێت چەند قوتابیەک وەرگرم بزانم بۆ خوێن دەبەخشن و هەستکردن بەم بەرپرسیاری تیە چۆنە سڵاوتە سڵاو تەژبی سەرچاوە برا عەزیزی دەچاوە فکر کرد بێ خوێنی بەخشین هات ناوێ تیما گەڕۆک بۆ کولیا زانکۆی جیهان تو چاوە واللهی شۆلەکی گەلەک باشە هیوادارم لەخەر کولیا شتە هەبیت ئیش ئەرکێکی نیشتمانیە و هێ باشە بۆ خراو من پێویست زانی وێ خینە ببەخشم بۆ بەشەرێت پێویستی پێێنە و خێرە کامازنە تو گەنجێکی چەند گرنگێک و گەنج هەشت و گەوە هەز بەرپرچارەتی بکەن بەرامبەر وان جۆرە چاڵاکیانە بەرامبەر وان جۆرە بەخشینانە چکو ئەم زانین ئەگەر کەسێکی پێویستی بخوێنی نەبیتن مەحتاج ناوە یعنی داوا ناکەن چونکە ئەو خوێناتە بەلکی ببیتە هەری کارت گەر کەسێکی کو گەلێک پێویستی پێبیتن تو چاوەت بینە بی کار وەڵڵا گەلێک پێویستە هیوادارم ئینشەڵا خەرجە هەیلێتمە وی شۆلانە بەردەوا بن و پەرەی پێ بدەن و شۆلێکی باش دەبیت بەڵا بینێرە نازیس بەردەوامین و ئەوەش برایەکی ترمان لێرە سڵاو دەبێ سڵاو لێتە سڵاوم بۆش بێت چەندە من جار تا خوێن دەبەخشی یەکەم جار سێم جارمە
دو سال سالی پیشترش لیره خوینم بخشوا هر لیره هر بوم بانک خوینم بخشوا تا چند گرینگه این مروف هز بابا پرسیارتیب که لبران بر امجورا کارم رویان با من زور زور گرینگه لبروی من هوری کم لدزه لبر نخوشی نخوش تلاسی ما با من زور گرینگه هر ارکی که مرویش خوین ببخشه خاصا دو زر لسالک ده زور زور گرینگه ارکی که مروی یا زور گبرش ده بله با مروف هایت خاصا لبا تمانی گنزان تو پابندی باوی که سالانه یعن دو سال زرک دو زر خوین ده بخشی یعنی همون سالک بوده همون سالک زرک یعن دو زر خوین ده بخشم او وکو ارکی که مروینی یعن وکو ارکی که تندرستی چون زرسر لا توانی بله هر دل ارکه کی مرویه بو یارمتی دانی نه خوشان او بدایبتی اونی نه خوش خوین یعنی ارکه کی تندرستی له بروی همان کدا سودی له دبین نو فاس خوین اج ذکر لوت بس کان خوش سورج سواس بالا بینران عزیز البته تقریبا نو ما وای کی کما د سپیکر دو وستا او کو دبینین ورده ورده قطابیان زنکو جان هم وانه کی پیوستان کدا نوی خوین بخشن دینه ایره و خوین د بخشن و البته د بینین خواسته کی زور لسره وکه قطابی خونی خوین خو ببخشه اما اشکاری کی پیروز و مروینی گرینګه که هم قطابیان زنکو جان و هم زنکو جان هولیر حزبم بر پرسیارتی ابکات لبرانبر ام جورا کارم رو یانه سلام تبه سلام بر باشی ساغ سپاس چند مین جاره والله یکم جاره بله دم یک بو حزم ذکر بس دی رئیس تا ریکو هیڅ کاته استرس ته و بلای والله ای لبروی خوینی نه بخشی لبس استرس یانه بخشی نه پیوندی بس استرس وشته نه بو یعنی څه حز بس دکې ک خوین د بخشی و د زانی ک ام خوینی ته د چیت بو کس ک پی وی سی پی بس دی زور زور دل خوشم من دم یک بو بیرم لوی ذکر دا وبچم خوینی وبخشم بس اید ریک نکود براستی و مروفش تانه که ویتا نا موقف و انا نازانی مثلا نرخی هم شده چنده، بهای هم شده چنده پیوستم بخوین نبوه بس زور شد مثلا او باز دکره یک قصه و اوه دا گوتره تا اوانیا مروفش تانه که ویتا نا موقف نازانی شده که چنده نرخی و گوتم هوادارم مثلا دیاریه که با نفره که پیوستیتی و زورش پیدل خوشم راستی سکند خوش زور سواز سپاس با اکه امروینی ایوا ام هر امبر پرسیارتی براستی جگای دست خوش و شان عزیز سپاستان خوش بالا بینرانی عزیز استاش دکتر امینه صباح سروکی بشی مایکرو بیالوجی زنکو جان که سرپرشتی ام تیم گروکی کردی و درگاه ام بکرتا و که او رو بین ایره زنکو جان هولیر مرحبا سید مرحبا اهلا و سهلا هلا بیک دن شوف سنوین انتو دا چارکون به هیچی فعالیات شون شوفون انو تبرع بالدم وش قد مهم الكم كاقسام طبية التبرع بالدم هي مسألة إنسانية قبل ما تكون لها علاقة بأي شيء طبي لأنه كثير من الناس يحتاجون دم وبالحقيقة الدراسات تقول كل 3 ثواني شخص يحتاج بطل دم فإذا احنا مسؤوليتنا بالمجتمع أنه لازم نساهم بهذا الموضوع خصوصا اللي يحتاجون بصورة متواصلة ولما تواصلنا ويا مصرف الدم فعلا هم ما يبقى عندهم دم هم لان يجهزون اربيل واطرافها فاحنا اخذنا عهد على نفسنا من تاسيس قسم البيولوجي ومن ثم من تاسيس قسم الميديكال مايكروبيولوجي انه سنويا نسوي على الاقل حمله واحده في الجامعه للتبرع بالدم ومساهمه بانقاذ المجتمع توعيه الطلاب شلون انتم شلون توعون الطلاب على مود يتبرعون بالدم ومن ناحيه الصحيه التبرع بالدم لها ايجابيات اولا موضوع التوعيه احنا هذا الشيء موجود عندنا ايضا منذ تاسيس القسم انه احنا دائما نتكلم مع الطلبه انه هم ليس فرد يجي يقرا ويمتحن ويطلع من الجامعه هو لازم يكون عنده مكانه في هذا المجتمع فمن ضمنها انه كيف يساهم في مساعده الناس وواحده من عندها هي التبرع بالدم وبالنسبه للتبرع بالدم طبعا هو فائدته كلش كبيره لانه هو يصير مثل ريفرشمنت للدم والشعور النفسي الفرحة اللي واحد يشعرها انه هو ساعد ناس او انقذ حياة هو هذا يكفي بالنسبة للإنسان اشتي ديكم على هذا العمل الإنسان واجب رأى. هذا بالعكس هذا واجب اهلا وسهلا هلا بك اهلا مرحبا هلا بنا راني عزيز لقل ما بو دكتورة امينة صباح سروكي بشي مايكروبيولوجي زانكو جان كاماجي بودا كلا هر سي تركيك مروفيك بيوسي بخوين هي اماش ام کار مروی که امرو دکتر امینه و زنکو جان هولیر پی هستا و اما کاری که مروی زور زور گرینگه
البته اماجه بوجدا که هر وها اگر جګل وای که خوین د بخشی و خیر کی ګوره بو د نوسریت و روحیک لمردن روزګار دکی او للانی تندرستی شو بو مرو بخشین خوین زور زور گنیګه زور سپاس کته سالګل ما بون و زور سپاس بو زنکو جهان بو قسم بشی میډیکل مایکروبایولوژي زنکو جهان ډاکټر امینه صباح که امکار مرویان انجام ده به وای او سالانی دهاتو با کاری مروینی زیاتر و لم سال ده البته هیچ کاته زنکو جهان هولر درخی نکرد ولا پیشکش کردنی هاو کاری بو همو حریمی کردستان و عراق له همو رویکوا زنگو جان کردستان آودان خواتان لگل.